بەناوی خوای بەخشندە و مێرەبان. سڵاوتان لێبێ ئەزیزان و خۆشەویستان، من عیمران ئەمیر، خۆشحاڵم جارێکی تر دێمەوە خزمەت ئێوەی ئەزیز و خۆشەویست. ئەمڕۆ لە دەڤەری سۆرانم، لەم قەزایە جوانەم کە هەر لە سەرەتای پاییزەوە وەرزی سەرما و سۆڵ لەم قەزایە دەست پێکا. بۆیە ئەمڕۆ دەمهەوێت لەگەڵ هاوڵاتیانی قەزای سۆران باسی ئەوە بکەم بزانین تا چەند ئەوان حکوومەتی هەرێمی کوردستان ئاوڕی لێداونەتەوە و حسابی ئەو سەرمایەی بۆ کردوون و نەفت و ئەو بڕە نەوتەی کە پێویستیانە بەسەریان دابەش کراوە. ئەمڕۆ لەگەڵ هاوڵاتیان باسی گوزەرانی خەڵکی شاری سۆران دەکەم، بزانین ئەوان لە چ گوزەرانێکدان، بە تایبەت لە وەرزی زستان کە بەهۆی ئەوەی سۆران هەر چواردەوری چیایە، هەر زوو سەرما و سۆڵە لێرە دەست پێکا. باسی ئەو بڕە نەوتەیە دەکەین و باسی داواکاری ئەوان دەکەین دەربارەی حکوومەتی هەرێمی کوردستان، بزانین ژیان و گوزەرانی ئەوان چۆنە. بەیەکەوە بینەر و بیسەرمان بن و لەگەڵماندا بن. بێ پارەیە، بێ مووچەیە، نەفت نییە. تەقریبەن تا نزیک مانگی چار ئەو ساردیە بەردەوام دەبێت. پێویستیە ئیستا زیاتر خواست لەسەر نەفتە. ساڵانە ئەمە گەر دوو ژووریش پێ ئەکەین زیاتر لە شەش بەرمیل نەفتی دەسوتینین. زۆربەی ئەوەی داری هەبیتن لە گوندان ئیشی لە گوندان هەبیت و پیکابشتی خۆی بی داری بینی ئەوە سۆبەی داران بەکاردێنی ئەگەر ناوی دیکە سۆبەی نەفتێ بەکاردێنی. ناو قەزا سۆڵە نەفت دابەش نەکرا حەیف و مخابن. بڕۆ هەزاران خەڵک ئێستا نیەتی لە ماری سۆبەی پێ پێ بکا قەترەکی نیە پارەشی نیە. ئەوانەشی لە نەفتێ خراپترە پاش نەفتە باشە بەس پارە نیە. دنیا بە نەوتی ئێمە خەنی بوو ئێمە نەوتمان نەبی. وردە وردە هاتمە ئێرە لە چاو هەولێر زۆر سارد بوو، پێم لێوە لە کنجی ئەو سەرمایە ئێرەی داگرتیە و هەتا کنجی ئەو سەرمایە لێرە بەردەوام دەبی. بەڵێ وەڵایی دەڤەری سۆران تەقریبەن لە مانگی یازدەوە دەست پێکا جەوە کە ساردێک تەقریبەن ئەوە نزیکی مانگێکە بی کەش و هەوای بەعام لە سۆران ساردە ئەشخایەنی تەقریبەن تا نزیک مانگی چار ئەو ساردیە بەردەوام دەبی لەو دەڤەرە چونکە ناوچەیەکە هەر چار لای بە شاخ و بۆ شتانە دەور دراوە ئەوش تەئسیراتێکی 100% لەسەر دەوروبەر هەیە. بەفری حاجی ئۆمەران کاریگەری ڕاستەوخۆی لێرە هەیە؟ بە تەئکید، بە تەئکید، یانی بارینی بەفر لە هەر شوێنێک بیت تەئسیراتی خۆی هەیە، چونکە ناوچەیەکی شاخاویە ئێرە، بە تەئکید تەئسیراتی زۆر زۆر دەبی. باشە کارەبا و نەفت و بە تایبەت کارەبا لە وەرزی کەمتر دەبتەوە یان ئەنگۆ زیاتر لۆ گەرم کردنەوەی لێرە خەڵکی ئێرە چ بەکار دەینی؟ وەڵاهی لە مانگی 11 و هەتا ئەگاتە کۆتایی مانگی 12 سۆبە و شتی وەها بەکار دێن، چونکە کارەبا باشە خراپ نییە. بەڵام لەو کاتیەوە کارەبا کەم دەبیتەوە خەڵک زیاتر تەرکیز ئەکاتە سەر بەکارهێنانی نەفت و دار و ئەو شتانە. سۆبەی دار زیاتر لێرە بەکار دێ یان ئەوەی نەفتی؟ نەفتە زیاتر خەڵک نەفتێ بەکار دێنی. نەفت لێرە دابەش کرایە ئەوەندەیە تۆ ئاگادار بی لەو مەنتیقەی؟ نەفت تەقریبەن ئێستا گەیشتە ناو سۆران تەقریبەن بەڵێ دەورو گوندەکانی دەوروبەر تەوزیع کرایە بەڵام ناوەندی شار هیشتا مایە. ئەو نەفتەی کە دابەش دەکرێ ئەوەندە بەش دەکات یەعنی کافیە؟ نا بە بەرمیلەکی. کافی نیە برێکە بەڵام هەر باشە هەر باشە سەرەتاکەی دابەش کرا ئەو ساڵ باشترە لە پار چونکە نەفتەکە زوو گەیشتە ناو شار و ئەوانە ساڵانی پێشی تقریبا گەیشتە مانگی دوو ئەو کاتە گەیشتە ناو سۆران بەڵام ئێستا تقریبا گەیشتە ناو سۆران نزیک بووە. داواکاریتان چیە و بڕە نەفتەیە پێویستە زیاد کرێ بۆی کە یانی ڕاچاوی سەرمای ئێرە بکرێ؟ بەخودای نەفت زیاد کردن زەحمەتە. بەڕاستی چونکە ساڵانە نزبەی دیاری کرایە یەک بەرمیل زیاتر دابەش ناکرێت. لە کەنجی وەت بزەبت سۆران سارد بووە. وەڵاهی لە مانگی 12 لە مانگی 11 حساب کە. ساردی بێ. ئارە ساردی بێ. هەتا چ مانگەکی بەردەوام بێ مامۆستا؟ تا مانگی حساب کە بیستی دوو. هەتا مانگی دوو. هەتا مانگی دوو ئارە وەڵا مانگی سێ تەقریبەن. ئارە وەڵا. باشە بۆ سەرمای زیاتر خەڵکی ئێرە چ بەکار دەینی لۆ گەرم کردنەوەی گەرم کردنەوەی خۆی؟ پێویستی ئێستا زیاتر خواست لەسەر نەفتە. بەرێ نەبوون. سۆبێ داری بەکاردێن مامۆستا؟ ناوەڵا کەمتر بۆی دارەکە کەمە و بڕیاری دار بڕین نییە نا لێ ناگەڕ ژینگە ڕێگا پێ نادات بە جوانی سروشت پێویست ناکە دار و بار ببڕێت بە حەقە پێ برێ. نەفت کو ئێستا کە نەفتان چ وەرگرتیە؟ جابرێ نەفت کووە؟ وەرتان گرتێ هیچ؟ برێ مە وەرمان گرتێ وەکو گوندەکان گوندەکان بەڵێ ئازا ناو شاریش وابزانم دەستی پێ کردو ئا بەدەگات بەڵێ. مامۆستا چەند چەندتان نەفت وەرگرتیە؟ بار و بەرمیل وەرگرتیە. بەرمیل. بەشەکە لۆ زستانەی مانگۆ بەرمیلیان پێویستان بە چەند یانگۆ بە عام؟ پێویستە هەڵەقەن دەبیت دوو بەرمیل تەبیت سێ بەرمیل دەبیت پێویست پێویست سێ بەرمیل دەکاتن لایکە. یان دەبیت دوو بەرمیلەکیش بکڕت. هەر وەڵی بەرمیلەکیش هەر پێویستە دەبیت دووی دیگەر بکڕێ گەر هەر یەکی دی نەکرد دەبیت دووی دیگەر بکڕی. هەر بکڕی. هەر گومانی نییەوە. ئەدی کارەبا و وەزعی کارەبا چۆنە لەو وەڵاهی بزەبت لە کارەبا زستان؟ ئێستا باش. ئێستا باش. ئێستا لەو جەوەی ئێستا سۆران خراپ نییە بەڕاستی. ئەدی ئەگەر تۆزەشکە ساردتر بی ساردتر بی بە عام جا لە خواست مانگی دەبەن یەک خەڵکەکە گەر بێ ویژدانی جار خواست زیاتر لەسەر کارەبایە بێتن بە حەقت. خەڵک زیاتر شتی کارەبایی پێ ئەوە ئەکاتن. باشە. مامۆستا داواکاریتان چییە لە حکومەت وە بزات لە بواتی نەفت کە ئێوە زۆر زیاتر پێویستان بە نەفت ئەگەر بکرێ بە حەقەت پێ برێم دابینکردنی نەفت پێویست ئا نەفت بەرمینەشی بەڕاستی لەگەرەوە بێ دووی دیکە بدرێتن خراپ نیە خەڵکەکە بەڕاستی خواستی زیاتر خەڵک کارەبای کەمتر بەکاردینتن بە حەقەت پێ برێم باشترە بیتن. وە ئیش و کاریش کەم بووە یانی لەوانەیە خەڵک پێی نەکرێت نەفت بکڕێ نیە تۆ ماڵ هەبێ لە گوندەکەی ئەو توانای کڕین نەفتی نەبێ وانیە؟ خۆش بێ ئەرێ وەڵا ئەرێ وەڵا هەی بەڕاستی مەسەلەی ئەو تەبعەن تەسیرەتی هەیە. من لە هەولێرەوە هاتم هەولێر وەکو ئێرە سارد نەبوو لێرە بە تەواوەتی زستانێکی تەواوە و تر پێویستە گەرم خۆت داپۆشی لەکەیەوە سەرمایەتان بۆ هاتووە و تاکەی بەردەوام دەبێ؟ بەخێر بێی سەرچاوم. دیارە بە تەکید هەولێر و سۆران لە ڕووی کەشوهەواوە جیاوازیەکی گەلک زۆری هەیە. ئەم ڕۆژانە زۆر جار لێرە کە چوومە هەولێر چاکەتێکی ئەستوورم لەبەر کردووە لە هەولێر لە ناو سیارە فڕەم داوە. بەڵام سۆران هەر لە سەرەتای مانگی یازدەوە بگرە هەتاوەکو دەگاتە مانگی سێش جەوەکەی زۆر زۆر ساردە یعنی جیاوازیەکی نییە برێ ڕۆژێک لەگەڵ ڕۆژەکان جیاواز بیتن بەڵکو بەردەوام ساردیە ئێستاوە لە دێرە تەماشکە جەوەش خۆشە من سۆبەم پێ کردی لە دوکان هێشتا. مامۆستا یانی بەفرین با یانی ئەو بارانەی کە دێ یان بەفرەکەیە چیە هۆکاری ساردەکەی وە دۆران دۆری چیایە سۆران؟ بەخۆی بەفرەکی کم دێت چەند ساڵەکە بەفرە کم دێت پاڵ هەندێک هاتن بەڵام بە حکمی ئەوەی کە لە چاردەورەمان چیایە چیاکانیشمان بە بەفردا پۆشراوە ئەو ساردایە ڕوو دەرما ئەکات و بە تایبەتیش خاڵچکەشی هەیە سۆران بەردەوام هەڵمی لێ تەمی لێ یعنی هەتا دەستی داخیلی گەری دەبیتن دەبیت بە ڕۆژانە لایەتی پێ بکەیت. ئەوانەی هەموویان باشە مامۆستا پێم بڵێ زیاتر وەکو ینی گەرمکەرەوە لێرە چی بەکاردێنن ینی سۆبەی کارەبایی نەفێت دار چی بەکاردێنن؟ ئەوەش بەپێی کەسەکە و شوێنەکە و توانای کەسەکەی دەکەێتە سەر توانای کەسەکەی ئەمە لە خۆک خۆمان سۆبای نەفتی بەکاردێنین کەمتر غاز و کەمتر کارەباکەش دیارە وەکو پێویست نییە لە کاتی خۆی ئەگەر کارەبا بەردەوام بیتن بتوان سپلیت پێ بکەن ئەوش هەر باشە بەڵام ئەو نەفتەی مامۆسایانی مانگ ساڵانە چەند بڕە نەفتی وەرەگرێن نەفتەکە بەشتانەکە گە تۆ هەر نەفت بەکاربێنی ئەو چ ساڵانی ڕابردووە هەر ساڵێ بەرمیل نەفتەکن وەرگرتێ بەس ئایا ئەو بەرمیل لە نەفتە بەشی چەندمان دەکا و چەند مانجی پێدەقەتینین ناچار ڕوو لە دەرێ ئەکەین و ئەو نەفتەی کە لە دەرێش دەکڕین ڕووبڕووی تەنگەژە بینەوە لەبەرەوەی زۆربەی نەفتەکان بە نەفتەچی بەغدا و سافمان دەدەنێ بەڵام کە دەخنە ناو تانچی ئاوی دەکەوێت دەکەوێت ناو سۆبەی کەواتە بەلانی کەم هەفتانە ڕوو لە دوکانی وەستە چاکەرەوەی سۆبە ئەکەین و ئەو نەفتەوەیشی دەگرن هەر تووشی زەرەر دەکا. نەفتەکەی وەکو ناڵێم هەموویان بەحام بەڵام ڕێژەی زۆر کە نەفتەکان لە شوێنەکان دەکڕین ئاوی لەگەرە یاخود گازی لەگەردایە پەرتەکەی سۆبەی زوو زووتر تێکی دەداتن. باشە مامۆستا پێم بڵێ ینی ساڵانە تقریبا چەند بەرمیلە نەفت بەشی تۆ دەکا وەکو ماڵەکەی خۆت ینی ساڵانە جگە لەو بەرمیلەی وەری دەگری بەرمیلی تریش دەکڕی؟ بە تەکید ئیقتسادێکی دروست دەکەین لە ماڵی خۆمان وەکو ئەوەی کە بەپێی تواناکانی خۆ ئیش لەگە نەفتیەکەین ساڵانە ئەمە گەر دوو ژووریش پێ ئەەکەین زیاتر لە شەش بەرمیل نەفتی دەسوتینین ڕەنگە کەسانی کە هەبی زۆرتری بسۆتین ڕەنگە کەسانی تر هەبی کەمتری بسۆتین پێنج بەرمیل نەفتی دەکڕی ساڵان. ئەمە ڕاستەکەی هەر هاوینان لە ترسی ئەوەی کە زستانە زۆر گران دەبی زۆر جار مەختورەکەمان لەسەربانی بەنزین نەفتەکەی دەکڕین. وەکو پاش چاوەڕێ ناکەی حکوومەت بدات سیڤەکە خەزنەکە لە خۆمان تاوەکو زستانی تووشیەوەی نەبین زۆر بە گرانتر بکڕین بەڵام هەوەش هەموو کەس ناتوانانی ئەو لە کاتی هاوینەوە نەفتەی بکردون وەکو دەزانی کە موچەکانمان بە شێوەیە و ناتوانین بژێو ژیانی خۆت لە پێشدا دابین بکەی هەر ڕۆژانە وات لێ هەتیا ڕۆژانە پێویستەکانی خۆت بکڕی. داواکاریتان چیە لە حکوومەت لە کاتێکا تۆ یەک بەرمیل نەوتت دەدرێت لە کاتێکا تۆ پێویستت بە شەش بەرمیلە کەواتە یعنی سەتایەکت دەدرێتێ داواکاری چییە لە حکوومەت یعنی پێویستە حکوومەت چی بۆ دەڤەرەیە بکاوە بە تایبەت لە وەرزی سەرمایە؟ داوامان لە حکوومەتی هەرێمی کوردستانەوەیە ئاوڕێک لە هەرێمی کوردستان ئاگەر میللەتی کورد بە تایبەتی شاری سۆران بداتەوە لە ڕووی پێویستەکانی ساردکەرەوە ئەگەر هەر نەبێتن بە پێی تواناکان خۆمان لێ بکە بەلانی کەم ساڵانە گەر بەرمیلەشی بکاتە دوو هەر باش. هەر باش. لەکەیەوە سۆران وەرزی سەرما لە سۆران دەست پێکا ینی لە هەولێرەوە هاتم لەگەڵ هەولێرە زۆری فەرق بوو لەکەی ئەو سەرمایە بۆیەوە هاتووە. وەڵا سەرما لێرانە عادەتەن مانگی 11 مانگی دە یعنی لە پازدەی دەوە دەست پێکات سەرما دەست پێکە هەتاوەکو مانگی سێش لێرە هەر ساردە هەر ساردە مانگی سێ مەسەن جاروێ مانگی سێ لە چیاکان بەفر باریە. یانی کە بەفر لە چیاکان بای ڕاستەخۆ تەسیر لە ناو سۆرانەکە. ڕاستەخۆ ئێرانەوە چی سەر هەموو ساردێکە لۆ ناو سۆران دێت ئێستا لە. مەسەلەن زۆر شی باری لە کۆڕێکی بەفر باری ساردیەکە هەموو لە ناو سۆران دێتەوە سۆران دایمە مەسەلەن ساردی هەر پێوە دیارە مەعلوم. مامۆستا لێرە زیاتر چی بەکاردێنن وەکو گەرمکەرەوە یانی سۆبەی نەفتی بەکاردێنن داری بەکارێنن؟ بەخوای زۆربەی ئەوەی داری هەبیتن لە گوندان ئیشی لە گوندان هەبیت و پیکابشتی خۆی بی داری بینی ئەوە سۆبەی داران بەکاردێنی ئەگە ناوی دیکە سۆبەی نەفتێ بەکاردێنی ئەگە کارەبا هەبی سبلیتە ئەگەر نا سۆبەی کارەبایە. نەفتتان هیچ وەرگرتیە ئەو ساڵ یانی نەفت هاتیە نەهاتیە ساڵانە چەندی وەردەگرن؟ وەڵا ما ساڵێ بەرمیلە نەفتە چێ دەنەوە بەرمیلە نەفتە هەندێک ساڵان دێ و هەندێک ساڵیش وێ نایە ئێستا ئەو ساڵ نەهاتیە تا ئێستا بەس دەڵێن تەوزیعەکەن بەس هێشتا نەگەیشتە ناو سۆران لە دەوروبەری سۆران تەوزیعەکەن. هەڵگەشتان نەکا ئەو بەرمیلە نەفتەیان دەبی ئیتکە بکڕن. کورە نا وەڵا بەرمیلە نەفتەکە بە شتەکە ئەمن شەش بەرمیلم سەرف کردیە پارەکە. شەش بەرمیل. هەرێ وەڵا. یانی پێنج بەرمیلت کڕیە. ئارێ وەڵا. بەرمیل بە چەندیە یانی بە عام؟ وەڵا ئێستا بە 100 هەزار یە جا نازانم هەندێک جاریش ئەبیتە 120 هەزار 125 هەزار 130 هەزار. باشە بزانم ئەو مامە تۆ ساڵانە چەند بەرمیل نەفت سەرف دەکەی؟ پێنجم سەرف کردن پارەکە. پێنج بەرمیل. بەڵێ. چەند بەرمیلت وەرگرتبوو لەو پێنج؟ وەڵا یەک بەرمیلم وەرگرت. باشە داواکاری چیە یانی تۆ دەڵێی چ لۆ مەنتیقەی بکرێ باشە؟ ئێجا چ دەسەڵات نیە دەگا چی بڵێین ئەمە؟ ئێ داوای نەفتی ناکەی؟ جا نەفتێ دەگانێ چی لێ بکەین؟ داوای هەموو شتێکەین بەس داگا نەبی چ بکەین؟ باشە مامۆستا یانی چی بەو دەڤەرە بکرێ بە تایبەت لە وەرزی سەرما باشە یانی داواکاریتان چیە لە حکومەت؟ وەڵای ما داواکاری چیە ئەگەر بێت و نەفتەکە هەرزان بی خەڵک هەنە بی پێ کڕێتن ئەگەر نا بە بەرمیلەکی چ نابێت و بەرمیلەکی بدە ئێمە هیچ هیچ پێویست ناکا بەرمیلەک بەس ئەو بەرمیلە پڕ ناکاتەوە ناوەڵا لێرە بە بەرمیلە نەفتەکی ماگە مالە چکو بێگەنا ئەوە ناکاتن هیچ ئیدارە نا. ئەگە مالەکی یعنی یەک دوو نەفەر بن لە غرفەکی هەنێنە دەر ئەو جەگە بە بەرمیلەکی ئەو جاش بە بەرمیلەکی هەر ناقەستە سەرێ. بە بەرمیلەکی ناسە سەرێ ها؟ ناوەڵا بەش نابی بەش ناکا. ماڵەکی احتیادی پێویستی بە چەند بەرمیلیە؟ بەخوای شەشە تا حەفتی ئەڕوا دەگا سۆبەی دابیستینی دایم. ئەوە هەتا هەتا مانگی چەند بەردەوام دەبی ئەو سەرمایە لێرە؟ ئەو سەرما تا نەورۆزەیە. هەتا نەورۆز. بە بەشی دە. سۆبە پێ بی. ئەرێ وەڵا هەیە پاش نەورۆزێش پێ کرێ. ئێستا دار بڕینیش قەدەغەیە سۆبەی داری بەکار ناینن؟ نا وەڵا بەس نەفتە بەڵێ. ئەی کارەبا دەگات کو دەبی لە بەتایبەت لە پاش مانگی 12 کە دنیا بە تاوی سەر. کارەبایی کمە و کارەبا تا ساعتێکی شەوێ نایەتەوە بڵێ سعات سێ و نیوی تەقریبە گوشێتەوە تا سعاتێکی نایەتەوە. مامۆستا لە وەرزی سەرما کارەباش خراپ دەبێ هان بە تایبەت کە وەرزەکە سارد دەبێت. سەرما خەڵک مەسەلەن لە کارەبا خراپ بوونەکە هەموو لە مەسەلە خەڵکەکەی گەڕێتەوە ئەگە ئەو heater و کار ئەوانە بەکار نەینیتن احتیمالێ کارەباش بەشیمە بکە بەس کابرا هەموو ماڵێ لەبەر بێنەفتێک heater ی بەکاردێن کە heater یشی بەکاری نا کارەباکە کەمە بیتەوە ئێستا کارەبا باشە تا سەعات چاری ئێوارە ناکوژێتەوە کە یەک شەوێ هاتەوە یا تا یەک دواش دوازدەی شەوێ دێتەوە مەسەلەن یەکی دێتەوە ئەسە پێکردنەوەی هەتا سبەینێ سەعات چاری ناکوژێتەوە هیچ مشکلەی نییە. بەڵێ زان و خۆشەویستانەوەی بینیتان و بیستان ڕاوسەرنجی بەشێک لە هاووڵاتیانی قەزای سۆران بوو کە باسیان لە هاتنی سەرما و سۆڵ دەکرد بۆ ئەو قەزایە. من هەر لە نێو وەرزی پایز و سەرمای وەرزی پایز لەم قەزایە بەردەوام دەبم و دوای ناوبڕێکی کورت دێمەوە خزمەت ئێوەی ئەزیز و خۆشەویست. بەڵێ زان و خۆشەویستان خۆشحاڵم جارێکی تر هاتمەوە خزمەت ئێوەی ئەزیز و خۆشەویست. من هەر لە نێو قەزای سۆران بەردەوام دەبم و ڕاو سەرنجی هاووڵاتیان وەردەگرم دەربارەی ئەوەی چەندێک دەبێ ئەوان نەفتیان وەرنەگرتووە، ئایا ئەو بڕە نەفتەی کە بۆ قەزاکە دانراوە بەشی گوزەرانی هاووڵاتیان دەکات لە وەرزی زستانە؟ من ئەو پرسیارانە و کۆمەڵە بابەتی سەرما لەگەڵ هاووڵاتیانی قەزای سۆران تاوتوێ دەکەم، بینەر و بیسەرمان بن و لەگەڵماندا. خۆی دەزانی کە لە فەسلی پایزان دوو مانگ دەڕواتن مانگی سێ بەرەو ساردی دێتن. ئێرە جیاواز لە شارەکانی کە ئێرە زوو سارد دەبێت. جیاوازە لە شارەکانی دیکە وەکی شارەکانی دیکە نییە ئێمە مەتیقەشی شاخاویە مەتیقەش شاخاویە کە بەفر شاخی داپۆشن دنیاکە بەخۆی سارد دەبیتن. ئەوە چەند دەبی بەفر باریە لە شاخەکان تەقریبا؟ لە شاخەکان تەقریبا 12 15 ڕۆژە بەفر باریوە. ساردەکە هاتە ناو شاری. ساردەکەی داخلی ناو شاری بە بەڵێ. هەتا دەبیتە چلەش دنیاکە هەر سارد دەبیتن. چلەی گەورە دنیاکە هەر سارد دەبیت کە لە چلەی بڕێکی وەسە کرد مانگێک مانگونی وەک هەواکەی بەرەو خۆشی دێتن. هەتا مانگی چەند تەقریبا هەتا مانگی دوو تەقریبا مانگی دوو پازدەی دوو ئەوجا هەواکەی بەرەو خۆشی دێتن. بە چ خۆ گەرم دەکەنەوە لێرە زیاتر چ بەکار دێن؟ سۆبەی دارانە و سۆبەی غازیە و سۆبەی کارەباییە و. ئەگەر نەفت و شتی چۆنن؟ ئەگەر نەفت و شوانەی مەجبوورە سۆبەی دارن بە عەمر بینتن. ئەگەر نەفت نەبی. بەرێ. نەفتتان وەرگرتیە ئەو ساڵی؟ ناوەڵڵا هێشتا نەهاتووە نەفت. ئەو تەقریبا ساڵی. لۆ دو ساڵ هاتێ نەفت وەرنەگرتووە. دو ساڵ هاتێ نەفت وەرنەگرتووە. دو ساڵ نەفت مانجێ ساڵێ یەک بەرمیلە بە بەرمیلە شتەکەیە دەی بچین لە بازاڕ بکڕین. بەرمیلێک بە شت دەکا؟ وەڵا بەشی مانگەش ناکاتن. بەشی مانگەش. نا وەڵا. هەر سۆبەی بەردەوامی بەکاردێن لەبەر سەرما. بەردەوام بکە کارەبا نەبیتن هەریکە بەشی 15 ڕۆژ ناکاتن هەواکەی ساردە زۆر. کارەبا خراپ دەبی لە وەرزێش؟ بەخوای کارەبا ئەگەر مەوادی زۆر پێ بکەن ئەرێ وەڵا وەزعەکی تێکەداتن کارەبایە کرد ئەوە نابیتن کە ئیش پێ بکەیت. داواکاریتان چیە لە وەرزێ نەفت و شت بێ؟ ما داواکارن ئەوەیە کە حکومەتی هەرێم چاوەکی بۆ میلەتە بخشێنتن چاوی لەو میلەتە بێتن کاکە بێ پارەیە بێ موسەیە نەفت نییە سە گەرما نییە حیسان خۆ پێی گەرم کە تۆ دەبین. نەفت لۆ کڕینێش گرانە. لۆ کڕینێ تەقریبەن 110 هەزاری 105 هەزاریە. ئەرێ وەڵا زۆرە ئەگەم عاش نەبیت کەسابەت نەبیت زۆرە. زستانێ چەند بەرمیلت دەوێت؟ وەڵا زستان سا بەرمیل بە سەرفەکەین. لە قەزای سۆران لە کەیەوە سەرما و دێ سەرما تا کەی بەردەوام ببێ؟ وڵای لە سۆران سەرما و گەرمای مە بە سەرما و گەرمایت هەین پاییز و بەهار مانینە بەهار وەختی دەست بەهارت کەین گەرم دەست پێت کە تا هاوین تەواوت بی هاوینش تەواو بودە سەرما دەست پێت کە تا گەینەوە هاوینەکە دی یان ئێستا سەرما دەست پێ کرد ئێستا سەرمای دەست پێ کرد هێشتا پاییز هێشتا زستان درستی نەهاتە. پێم بڵێ لێرە نەفت و سۆبێ کارەبای سۆبێ غازی یعنی چ بەکاردێنن لێرە؟ وڵا هەمیە بکارتینن بەێ سۆبێ کارەبای سۆبێ نەفتێ و سۆبێ دارەش بکارتینن هەرچەندە ناهێلن دارا بین و بن بەس ناوە خەڵکێکە هەیە دزیوەتین قاچاخیت یان کڕیتن ئەوە تەرتیب بکەن گرنگ وەکی دێن گرنگ بەشداری کردنە. بێژە من بێژە نەفت نەفت چاوایە نەفت دابەش کرایە دابەش نا وڵا هێشتا ناو قەزا سۆرە نەفت دابەش نەکرا حەیف و مخابن لە دەوروبەری هاتیە دابەشکردنی بەس هێشتا سڕە نەگەشتە ناو شەهری. ئەو نەفتی دابەش کرێت بەشێت هاوڵاتیان کات؟ نا وڵا باش ناکات ماگەر ساڵێ بەرمیلێک بیتن لەو بەرمیلش نەدەن ما دش لێکەن ها؟ ئەو بەرمیلەش باش ناکات. نا وڵا باش ناکات ئەگەر زۆر زۆر بەشە ئەگە ماڵێکی گەورە بیت زۆر زۆر بەشە دو هەفتیا بکەتن بەس بۆ ماڵە گچکە زۆر زۆر لە باشی مانگێک پێدی مانگێک دی. چەند بەرمیل نەفتی دەوێت بۆ نمونە قەزای سۆران ماڵێک؟ هەر ماڵێکی لایەنی کیمیوە سێ چوار بەرمیلی توێن لایەنی کیمیوە ها سێ یعنی سێ بەرمیلی کمتر یعنی تو بدەیە خەڵکی کوفرە گوناحە. داواکاریتان چیە وەکو قەزای سۆران لە حکومەت بە تایبەت لە وەرزی سەرماکە و قەزایە ینی وەکو خۆت وتەنی هەر لە زوو سارد دەبێت. بەێ بەێ ئەرێ وەڵا داواکاریمان لە حکومەت ئەوە باشترین و باشترین شێوە و جوانترین شێوە خزمەتەوە خەڵکی بکات و نەفتێ سەر دابەش بکات و چیا باشە بوو بکاتن مهرەبە ماڵ لە حکومەت شاوەتی تا چاوەڕێکردن چ دیتە تا چاوەڕێکردنی. پێت وایە ئەوەش بکرێ؟ وەڵی جا ما هەندە جارات کرێ هەندە جاراش و دەرفەت ناڕەخسیت هەندە جاراشی ناکەتە هەندە جارە ڕێگری ڕێگری بەردەم هەیە جان واشتە خزمەت داینە سەر چاوە. ساڵان یعنی لە وەرزی سەرما پێویستت بە چەند بەرمیل نەفتەیە؟ مامۆستا لەوانەیە هەر مارە چی ئەگەر چی پێویست نەبی سێ بەرمیلی پێویست پێ هەبی. سێ بەرمیل. بەلای کەمی بەلای کەمی سێ بەرمیل هەرستا من بەخۆ سێ بەرمیل بەشم ناکا سۆبەی داراش دانێ. سۆبێ داراش دانێ و سێ بەرمیل بەش بەشیشم ناکا. باشە پێم بڵێ ینی هەتا ئێستا نەفت دابەش نەکرایە من لە ڕواندزێمە وەرم گرتێنە وەرت گرت یەک بەرمیل بەرمیلەکەت وەرگرت ئا بەرمیلەکەم باشە ئەو بەرمیلە بەشی چەندت دەکا ینی؟ خۆی بەشی بەشی مانگەچی ئەگە بکا ئەگەر ئایرەکە زۆر بی لەوانەیە بەشی مانگەچی کا بەس ئەگەر زۆر نەبی بڕک سادی پێ بکا لەوانەیە بەشی دوو مانگە بکا. داواکاریتان چییە لەو وەرزەیە کەوا داواکاری چی داواکاریت لۆ جێبەجێ کاگە داواکاریت هەبی کەس داواکاریتان هەیە و جێبەجێش ناکەن؟ لە چیش جێبەجێ کا داواکاری؟ باشە پێم بڵێ داواکاریەکەتان چییە بەڵکو جێبەجێ ئەو خەڵکە هەزاران معاناتی هەیە کچی زۆر جێبەجێ کرێ هەموو شت دەرێن قەیرانە و پارە نیە و معاش نیە و بڕۆ هەزاران خەڵک ئێستا نیەتی لە ماری سوبەی پێ پێ بکە قەترەکی نییە پارەشی نییە بەداکار هەزارانی وە هەیە نەکەیەک. باشە ساڵانە هەموو ساڵێ بە تەواوەتی و بەرمیل نەفتەیە وەردەگرن؟ وڵای ئەمە وەرن گرتیە لەو سنوورەی ئەم لە ڕوان دزیمە ساڵانە بەرمیلەکمان وەرگرتیە زۆر بەرمیلەش بەش ناکە ناوەڵا بەش ناکە. باشە کنج و قەیرانەیە تەواو دەبێ بەڕای تۆ؟ وڵای من پێم وایە کورد هەتا کوردە بی قەت قەیرانی تەواو نابن هەتا کورد مابی قەت قەیرانی تەواو نابن چاوەڕێ ناکە قەیران ناوەڵڵا نەوەڵە چاوەڕێ ناکەمە من یعنی هەتا دنیا مایە و کوردیش مایە هەری وابی دەبی هەر برین ساڵ بە ساڵ خۆزگەم دەپار. کان وەز وەزعی سەرما لەوێ کوا؟ وڵا وەختێ دی سەرما. سەرما دەستی پێ کردیە. دەستی پێ کردیە. سۆبان بەکار دێنن لەوێ؟ ئەرێ وەڵا. نەفت وەرگرتنیە؟ ئە وەرین گرتیە لە کیا؟ وەرێ گرتیە. بەرێ. چەندتان وەرگرتیە؟ وەڵا ڕێز عەڵا 200 لتر. 200 یانی بەرمیلەک. بەرمیلەکە. تەقریبەن چەند بەشتان دەکا لەوێ تا سەرما تەواو دەبی چەند بەرمیلی بەکار دێنێت لە ماڵ؟ مارە زانی مارە هەی چار بەرمیلە بەکارتینی هەی پێنجە بەکار. چەند بەکار دێنێ؟ وەڵا من پێنجە بەکارتی. پێنجە. ئەرێ وەڵا. چوار بەرمیل کڕی. دوو عایلەم. چوار بەرمیلێک نا دوو مێنە کڕی. دوو مێنە وەرگرت. دوێنێت وەرگرتێ؟ ئا. باشە دەکڕێ بە لە وەزعی نەفت دەکڕێ ناکڕێ؟ مادار نین. ناچاری. ناچارم تێ بکڕم. بە چەندیە بەرمیل ئێستا؟ وەڵا نزام ئیستام قیمەت نەکردی. ئێستام قیمەت نەکرد. ئەو بەرمیلانە تا کەنجی دەکا؟ وەڵا ما دوان دوو مانگا کو زیتر. تا ئەوەی پارە چکۆ کێ و لۆ کڕین دەکا دوانجی دەکا. پارەشی بە زەحمەت. پارەشی بە زەحمەت. ئەوانەشی لە نەفتێ خراپترە پار. نەفتە باشە بەس پارە نییە. شۆل هەیە نییە مەنتقێسی دەکا. ناوەڵا نییە بەس پێشمەرگاتی هەیە هیچی دیکە. پێشمەرگە چما معاش نییە ئەویش حساب کەنی. باشە لە سێ مانگا لە کێ بی؟ دەی سەلامەت دەبی. بێگومان هاتنی وەرزەکان لە دەسەڵاتی خوای گەورەدایە، ئێمە ناتوانین پێشبینیەکان وەکو کەشناسیەکانیش کە ئەوان علمێکی گەورەیان هەیە لە ڕووی سۆلۆژی و کەشناسی و شتی ئەوسا ناتوانن لە علمی خوای گەورە بگەن کە ئایا سەد لە سەدە. بەڵام پێشبینیە زۆر جار پێشبینی پاش و پێشەکە پاش پێشەکە تا کەنجی بەردەوام بەڵام ئەم سنوورە سنوورێکی کوێستانی وەکو کوێستان دیارە ئێستا ئەوە شارێکە شارێکی گەورەیە بەڵام ئەگەر تەماشای دەوروبەرەکەی خۆت بکەی لە چیا زیاتر هیچ نابینی کەواتە نزیکبوونەوەیەک هەیە لە نێوان کوێستانەکان لەگەڵ گوندەکان و لەگەڵ ئەو شارەیە بێگومان تا بەسەر بکەوی بەرەو کوێستانەکان هەڵکشەی سەرما و سۆڵ زیاترە و لێرەش بە هەمان شێوە بەڵام جیاوازیەک هەیە لەگەڵ ئەوێندەرێ هەموو ساڵێ بێگومان وەرز لێرە بە تایبەت بە تایبەت بە تایبەت لەو سۆران نە گەرمای گەرمایە وەکو وڵاتان و شوێنەکانی تر نە سەرمایە سەرمایەکەی لە ئاستی ئەوەی خۆیەتی لە ئاستی وەرزەکەی خۆیەتی ئەگەر زستاندا هات زستانەکە زۆر زۆر ساردە ئەگە هاوینیشدا هات زۆر زۆر گەرمە یعنی ئەو سنوورە هەر سروشتەکەی وایە سروشتەکەی وایە بۆیە ئەو سەرمایە بێگومان ئەمە تازە پێ تقریبان دەتوانین بڵێین پێ دەنێینە زستانی زستانی داهاتوومان. باشە پێم بڵێ هەر کاتێک تۆ پێ ناوت پێت نا زستان پێ بێگومان پێویست بە گەرمکەرەوەی دەبێ بابەتی نەوت نەفت لێرە چەند دابەشکرایە و ساڵانە چەند بڕە نەفت دەدرێتە هاوڵاتیان؟ وەڵاهی ئەمن ئەگە باسی نەوت ئەکەن بەڕاستی ئەمن لە شوێنی خۆم تێگەشت تەریقە بمەوە لە هەموو شتێکم لەبەر چاو ڕەش دەبێ بۆ ڕۆژانە بە دەیان و هەزاران تەنکەر نەوت ئەوە بە قارچاق دەڕوا ئەوە شک و گومانی تێدا نییە ئەوە قسەی من نیە قسەی هەموو ئەندام پەرلەمان و و بەرپرسەکانن و دانیش بەخۆدا ئەنێن کە شتی وا هەیە. بەڵام نەیانتوانیە کۆنترۆڵ کردنەوە شتێکە. دوو، دنیا بە نەوتی ئێمە خەنی بوو، ئێمە نەوتمان نەبی. ئەڵێ ئەمڕۆ کەوتووینە نێو بار و دۆخێ، گەلێ خۆشتر بوو برسیەتی جاران. حوزر لە قەباعەت زۆر گەورەترە، نەوتت نەدەنێ و نەش بڕی داران. سنووری بەزاند چینی هەژاری، خەڵک وێران بوو لە نێو خەفەتا. سکی تێر ئاگای لە برسی نیە مردن ئەخوازێ لە نێو ئەم مەینەتە. باشە پێم بڵێ لە شعرێک باسی ئەوەت کردووە کە داریان قەدەغە کردووە ئەوە بێگومان ئەوە چەند ساڵێک دەبێت دار قەدەغە کراوە. تەبعەن background ی واتای ئەم دێرەیە بە تایبەتی دێرەکە کە ئەڵێ نەوتت نەدەنێ و بەریش بگرن لەوەی کە ناشبی دارا ببڕی. یەعنی سنوورێکیان بۆ دانای بۆت نییە تو دار ببڕی و لە لایەکیش نەوتت نەدەنێ ئێ باشە ئەی چۆن دەبێ تو نەوت نەدەیتە هاوڵاتی و ڕێگریش بکەی لەوەی کە دارەکان نەبڕی ئێ باشە یعنی مردنە و مردنە و لە ناو سەرما و سۆلەکە ڕەق ببیە و ئەوە ئەوەی هەشیتی ئەوە نە سەرمای دەزانی نە گەرمای دەزانی نە برسەتی دەزانی ئەوەی نیشیتی ئەگەر گەرماش بی لە چلەی هاوینە چەند بە تینی گەرمایەکە کە فێنککەرەوەیەکی نەبی خەم و خەفەتەکەش دوو ئەوەندە دەیسووتێنێ. باشە پێم بڵێ تۆ وەکو شاعیرێک وەکو پیاوێکی ئەم قەزا جوانەیە داواکاری چیە؟ چی بە حکومەت دەڵێی بۆ هاوڵاتیان بیکا؟ هاوڵاتیان گوزەرانیان چۆنە؟ وەڵاهی لەناو مەدریسێک دانیشتبووین. مەدرسێکی ئاوەدان بوو عەشایری بوو یەکێک بە قسەی لەگەڵ خودی خاوەن ماڵەکەی دەکرد خاوەن ماڵەکە پیاوێکی بەتەمان بە ساڵاچوو و کەسێکی ڕدێن سپی پیاوچاک چاکەکار و لە هەمان کاتیشدا کاری خێرخوازی دەستکراوە لە هەمان کاتیشدا هەرچی کێشە و گرفتی دەوروبەر بگرە بێگانەش ڕویان لەو کەسایەتی ئەکرد. چونکە لەناو ئەو کەس کێشانە دەور و کاریگەرێکی زۆری هەبوو و ڕێز و تەقدیریشی هەبوو خەڵک بەگوێی دەکرد. قسەیە دەکرا بۆ ئەو پیاوە بەساڵاچووە، کوڕەکەی بە جواب هات وتی ئەوە لە مەتقەی خۆمانە لە مەتقەی ڕست و گرد. کوڕەکەی وە جواب هات وتی کاکە تون قسە بکە بابەکەم گوێی گران بووە. بابەکەشی وە جواب هات کە بۆیان گێڕاوە دوای ئەمە بۆیان گێڕا وتی خۆزیە لە مناڵی گوێم گران بووبایە. لە وتەی هام هەتا گەیشتیمە بە ئەمڕۆ گوێبیستی شتێکی خۆش نەبوویمە جا گوێیەکە هەر گران بێ باشترە هەر گوێم لێ نەبێ باشترە بۆیە بۆیە من تەماشا دەکەم ئەو بارودۆخە بەڕاستی خەڵک ڕووچووە لە هەموو ڕوانگەیەک دەروونیەن هەروە لە ڕووی ئابووریەکە هەروە. ڕاستە ئی بەرپرسەکان کاتی خۆی لە چیای بووینە و شۆڕشەکان ئەوان سەرقافلە بووینە، بەڵام ئەوان هەرچەند سەرقافلە بووبن پشتی جەماوەر لەگەڵ نەبوایە ئەوەش نەدەبوو. بۆیە ئاوڕێکیش لەو چینە هەژارە بدرێتەوە کە ئەمڕۆ تێی کەوتووە. بۆیە تکام وایە تا. کار لە کار نەترازاوە خوا نەخواستە من حەزم لێیە نانی ڕەق بخۆم بەس ئەم ئارامیەم بمێنێ هیوادارم حکوومەتی هەرێمی کوردستان و هەموو لایەنە پەیوەنددار بەپێی ئیمکاناتی هەبوونی ئەو حکوومەتە کەم تا زۆر گرنگەوەیە ئی ئەوەیە ملەتەکە ئاوڕی لێ بدرێتەوە لەبەر ئەوەی هەتا سەر ئێسقان تێگەشتی ئەو ملەتە تێکەوتووە. بەڵێ ئەزیزان و خۆشەویستان ئەوەی بینیتان ڕاو سەرنجی هاووڵاتیانی دەڤەری سۆران بوو کە ئەوان بەڕاستی گلەییەکان و مەعاناتی ئەوان لەوانەیە لە زۆرێک لە قەزاکانی دەوروبەری شاری هەولێر زیاتر بی بەهۆی ئەوەی کە لەم دەڤەرەیە سەرما و سۆڵ زوو دەست پێکا بەڵام حکوومەتی هەرێمی کوردستان تەنها یەک بەرمیل نەوت ساڵانە دەدا بە هاوڵاتیانی ئەم دەڤەرەیە. هەروەکو لە زاری خۆیان باس دەکەن هەر ماڵێکی خێزانێکی یاسایی لەم دەڤەرەیە پێویستی ساڵانە بە پێنج بەرمیل نەفتە بەڵام حکومەت تەنها یەک بەرمیلیان بۆ دابینەکە. بەڵێزان و خۆشەویستان ئەڵقەی ئەمجارەی بەرنامەی پەیامی تۆم لە قەزای سۆران پێشکەش کردن تا ئەڵقەیەکی تر و بەرنامەیەکی تر لە شارێکی تر بە ئێوەی ئازیز و خۆشەویست شاد دەمەوە بەخوای گەورەتان دەسپێرم سپاردەی خوا بن.